بەڵام مەسەلەی سانسۆری کتێب دەکەی، بە ڕەحمەت بێ فەلەکەدین کاکەی ئەندام پەڕلەمان بوو دەکەی کە قەزەی ئەو سانسۆری ئەوە کە قانونەکە هاتە پێشەوە، من هەبوو دایانگوت دەبی سانسۆر بخونرێتەوە، ڕقابەی هەبی، خۆ ئی بەغدایە و وڵاتانی دواکەوتوو فاشی و کۆنەپەرست دەکەی. ئەو دەوری گێڕا کە عەلاساس نابێ سانسۆر هەبێتن، ئەو سانسۆرە خۆی فەڕز کردیا، بەڵام دیسان سانسۆر هەیە. مەسەن کتێبێک دەردەچێتن دەکەی لە سلێمانی، لە هەولێرە مەمنوعە، لە هەولێر دەردەچێت لە سلێمانی. من کتێبم لە سلێمانی دەرچووە بە چار قاتی خۆی بە دزی کڕیتم، بە چار قاتی سعری خۆی بە دزی بە قاچاق فرۆشە. ئەلێرە کتێب دەرچووە دەکە لە سلێمانی بە چار جار قیمەتی خۆی زیاتر خەڵک کورەتی پەرمان دەکەی. جا ئەوە ناودا حتا قانونی ئەوەی یەکێتی ڕۆژنامەنووسانی کوردستان دەرچوو، ئەمن ئەو کاتەی مانجەکەی سکرتێری سەندیکای بووم، کۆبوونەوەکمان کرد لەگە جەوهەرنامەی قوم دەکەی فەرات عەونی و هەموو دەکا کە عەلا ئەساس ئەو قانونە کە دامەزرانی سەندیکای ڕۆژنامەنووسان شتێکی باشە. ئەمنیش گوتم خاڵی مەستوری تێدا بە عەرەبی یعنی شارراوە کە دەیکوشیتن. کاک جەوەنان بە ڕەحمەت بێ، هەزار جار بە ڕەحمەت بێ، تووڕە بوو لە من. مانەکەی ئەمن تەبعەن کاک فەرهاد عەونی گوت لە ئەو قسەیەت، گوتم واقعە و ڕەئی خۆمە، یعنی بەند هەیە مەستورە، ناڵێ مەمنوعە. تۆ ئەوە وەزعی خۆتان. من نمونەم لا هەیە، ڕژمارەم لا هەیە کە ڕۆژنامەنووسی مێینە تووشی چ هاتە، چ زەختی لەسەر هەیە، مانەکەی ناتوانێت بە کەیفی خۆی بچە، ناتوانێت بە تاقتەنێ شێو بگەڕێتەوە ماڵەوە، مانەکەی یان داک و بابی مەسەلەن بزانە ئەو ڕۆژنامەیە کراوەیە، لەوانە دەلێ لێرە ئیشێ مەکە، بڕۆ لەوێ ئیشێ بکە. ئەوە هەمووسا کەواتە تا ئێستا مەسەلە سەرەکیەکە لە کوێ؟ عەقڵی ئێمە ئازاد نییە. من لە خێر ئەمن لە ئەوەی نووسیتم لە لەیلا قاسم لە نێزان ئەو هیچ دروشمەکەی ژن ژیانە دەخێ، دەڵێم ئەگەر ژن ئازاد بی کۆمەڵگا ئازاد دەبێ، عەقڵ ئازاد بێ ژن ئازاد دەبێ، ژن ئازاد بێ کۆمەڵگا ئازاد دەبێ. ئاسا تا ئێستا نەکەوە بڕوا بکە لە ئەمریکاش لە ئەوروپا 100% ژن ئازاد نین. واتە هەر بە ڕووکەشە. تا ئازاد نییە. باشە مامۆستا. ئەو ڕێی خۆمە. چاو چاو. باشە مامۆستا، ئەوەی سەرنجی بەڕێزتانی دابێت، نووسەرێکن، ڕۆژنامەنووسێکن کە ون نەبوون لە بەرچاوان و بەردەوامیش لە کۆڕ و کۆبوونەوەکانتان گەنج هەیە و گەنج دەبیندرێت. باشە دەمەوێت ئەوە بپرسم کەسانی وەکو ئێوە دەبێت ڕۆڵتان چی بێت بۆ ئەوەی هاوشێوەی خۆتان دروست بێتەوە و نەبن لە بەرچاوان و مێژوو کەسانی وەکو ئێوە دووبارە بکاتەوە؟ بابە گیان، خوشکی بەڕێز، ئەمە زۆر شتانم باس کرد، هەموو قەزەکە دەکرێت چۆنیەتی عەقڵی ئینسانی کورد.